بەڵێ وتمان سەبارەت بە ئەم بابەتە دەمانەوێت گفتوگۆی زیاتر بکەین. ئاویش بە بەشداری میوانەکەمان کە لە سلێمانیەوە فریشتە کەوە کە دەروون ناسا لەگەڵمانە و ئێساگەر گوێبیستی دەنگم بێت بەیانیت باش خاتو فریشتە هیوادارم کە باشبی تەندروستبی. پێمان بڵێ کە سەبارەت بە چوونەدەرەوەی سپاس بۆ تۆ چوونەدەرەوەی ئەو کەسانی کە زیاتر باس لە ئەوانەکەی کە چوونەتە ناو ژیانی هاوسەرگیریەوە. ئایا چوونەدەرەوەی هەر یەکێکیان بە شێوەی جیا لەگەڵ هاوڕێ و دۆست و برادەرانیان ئەتوانین بڵێین ڕەفتارێکی پێویستە دەبێ هەبێت لانی کەم لە مانگێکە لە هەفتەیەکە چەند جار پێویستە کەسەکان بە تەنیا لەگەڵ ڕەفیقەکانیانە لەگەڵ هاوڕەکانیانە کەشێکی دۆستانیان هەبێت؟ بەڵێ، بەیانی ئێوە و بەیانی بینەنارتان باش، زۆر سوپاس بۆ ئەم دەرفەتە. لە ڕاستیە زۆر زۆر پێویستە کە مرۆڤ گەورەکان تەنانەت لە کاتێکە کە ئەچنە پرۆسەی هاوسەرگیریەوە بتوانن پەیوەندیەکی تۆکمە و بەردەوام و باش بهێڵنەوە لەگەڵ هاوڕەکانیانە. بۆچی ئەم پەیوەندیە زۆر گرنگە؟ توێژینەوەکان دەریان خستووە کە لانی کەم دوو هەفتە جارێک دەبێت تۆ هاوڕێی خۆت ببینیت، واتە خانمەکە هاوڕێی خۆی ببینێ، پیاوەکەش هاوڕێی خۆی ببینێ. بۆچی شتێک گرنگە بۆ دەرونی مرۆڤ؟ بۆچی ئەم شتە گرنگ؟ مەبکە وردە وردە گەورە بین، هەروەکو چۆن کە مناڵێک پێویستی بە بینینی مناڵە و یاریکردنە لە تەمەنی گەورەیە. بە تایبەت کە ئەچێتە پرۆسەی هاوسەرگیریەوە تۆ شتێکی سابتت هەیە، واتە لە تۆڕێکی بچووکیت، تۆڕێکی خێزانی بچووکیت، ئەمەیان سابتە. بەڵام زۆر گرنگە کە تۆ هاوکات تۆڕێکی کەت هەبێ. باسی تۆڕە کۆمەڵایەتیەکان ناکەم لێرەیە، زۆر ئاگادار بین. تۆڕی کۆمەڵایەتی ڕاستەقینە ئەڵێم کە گرنگە ئەم تۆڕە بچووکەشت هەبێ لە ناو هاوڕەکانی خۆتە. توێژینەوەکان ئەڵێن سێ تا پێنج هاوڕێی نزیکت هەبێ باشترینە، و دوو هەفتە جارێک لانی کەم دوو هەفتە جارێک بتوانی هاوڕەکانت ببینی زۆر زۆر تەندروستە. بۆ ئەوەی تۆ هەست بکەی گرنگترین هۆکارەوەی بووی هەست بکەی بەشێک بی لەو تۆڕە و ئەندامێکی گرووپەکە بیت. هاوکات هۆکارێکی تر هەیە بۆ ئەوەنە گرنگە بۆ خانمان و بۆ پیاوانیش، ئەوەیە کە دەبێت بتوانێ هەنێشت بڵێ کە لەوانەیە لە شوێنی ترە ناتوانێ بڵێ. بۆ نمونە لە شوێنی کار هەنێفشاری تایبەت هەیە لە ناو خێزانە، لە ناو کەسوکارە هەنێفشاری تایبەت هەیە. بۆیە گرنگە، زۆریش گرنگە کە بتوانێ هەنێ قسە لەگەڵ ئەم هاوڕێیانە بکات کە نەتوانێ لە هیچ شوێنێکی ترە بیکات. بەعرەبی پەندێکی زۆر جوانیان هەیە، ئەگەر بیکەم بە کوردی ئەبێ بەوەی کە ئازار بەخشترین شت ئەوەیە کە مرۆڤ نەتوانێ ئەو هەست و بیرکردنەوەی کە هەیەتی بەڕەهایی بیڵێ. بەعرەبیەڵێ ئەلکتمان بە ئیختسار ئەرقا ئەنواع الوەجع، واتە بەرزترین ڕادەی ئازار ئەوەیە کە من شتێکم لە دڵابێ و نەتوانم بیڵێم. بۆیە زۆر گرنگە کە بتوانین ئەمە بکەین. هاوکات بیرم نەچێ گرنگترین خاڵ لێرەیە ئەوەیە کە ئێمە متمانەمان هەبێت لەسەر لەسەر ئەوەندە بۆستین. زۆر جار هاوسەران بە یەکتری ئەڵێن بە ئەوەندە بە یەکەوە من و تۆ هاوڕێ بین کە ئیتر پێویستیت بەوە نەبێ بە هیچ کەسێکی شتێک بڵێ من هاوڕێی تایبەتی تۆ بم، تەنانەت هەموو شتە تایبەتەکانیشت بە من بڵێ. زۆر جار لە ناو هاوسەران ئەو شتە هەیە. ئەمە تا چەندە دروستە کە داوای لێکات هاوڕێکی تایبەتی نەبێت، تەنانەت نەک بۆ چوونەدەرەوەش، بۆ وتنی نهێنیەکانی؟ جا باس لەمەش بکەین کەمێ. لە ڕاستیە پسەرەکە زۆر جوانە. لە ڕاستی ئەگەر هاوسەرێک داوای ئەوەی لێ کردی، جاژنەکە بێ ئەم پیاوەکە بێ داوای ئەوەی لێ کردی کە من ئەبێ هەموو هاوڕەیەکی تۆ بم، ئەوە زەنگێکی زۆر خەتەرە کە ئەو پەیوەندیە سەرکەوتوو نابێت. بەڵام یەکێک لە گرنگترین خاڵەکانی ژیانی هاوسەری ئەوەیە کە تۆ بتوانی هاوڕێژ بی لەگەڵ هاوسەرەکەتە. چژن چ پیاوە؟ زۆر زۆر گرنگە بتوانی هاوڕێژ بی. بەڵام بیرمان نەچێ ئەوەی کە تێکەڵە کرێت لە زۆر شوێنەو لە ناو کۆمەڵگەی کوردیشا ئەوەیە کە چەند جۆر مرۆڤ چەند جۆر هاوڕێیەتی پێویستە. لەوانێ جۆرێک هاوڕێت هەیە تەنها لەسەر کار هاوڕێن، و جۆرێ هاوڕێیەتی هەیە هاوڕێیەتی
لبروی هاورن چون که همان پیشتان هیا هاوری هاوستر بون یان هاوسترکت زور زور جاوستر لمانا و تا زور گرینگه و خاله که زور اساسیه که تو هاوری هاوسترکشت بی بلام اگر و تی تنها من ابی هاورد بم امان او ملکیت نخوشیه که باش نبه با خزانه و با پیوندیه که بای امان مترسی داره بلام اوی که تو دبه زور گرینگیشه که هاوری بی لەگەڵ هاوسەرەکەتا ئەمەیان شتێکی زۆر زۆر تەندروستە و ضرورە بەڵام هاوکات وەک وتم مرۆڤ پێویستی پچەند جۆر بە هاوڕێ هەیە بابینەوە سەر ئەوەی کە دەرچوونی هاوڕێ پێکەوە کاتێکە ئەمانەوێت سەبارەت بەم بابەتە قسەکەی نەمەوێت یەک تۆز بکس بخەینە سەر خانمان زیاتر ڕەنگە بۆ پیاوان لە ناو کولتور و کۆمەڵگای ئێمە زۆر ئاساییە ئەگەر لە حەفتە سێ جاریش لەگەڵ هاوڕێکانی کۆ ببێتەوە تەنانەت گەشتی دەرەوەی شاریش بکەن بەڵام بۆ خانمان سنووردارە چۆن بتوانین فەرهەنگ سازی بکەین دەیخۆ هەردوولا وەکو یەکە هەستەکانیان بۆ ئەوەی کە حەز بکەن کەمە زیاتر لەو ڕۆتینەی ڕۆژانە دەربچن چۆن دەتوانین ئەو فەرهەنگ سازیە بکەین کە هەتا تەنانەت خانمانیش بتوانن لەگەڵ هاوڕەکانیان گەشتی دەرەوەی شاریش بکەن بەڵێ خاڵێکی زۆر گرنگە ئەمەشیان لە زۆر لە خانمانم بیستووە لەم چوار ساڵەی کە لە کوردستانە ژیم وچیانە خۆزگە مێردەکەم زووترە هاتەوە بۆ نمونە لە جادەی ئۆرزی لە سلێمانی پیاوان دەرفەتێکی زۆرتریان هەیە کە لە دەرەوە بن بەڕای من تەنانەت ئەگەر بۆ دەدەقەش هاوڕێی پیاوی خۆی ببینێت لە ناو بازار دەمەو ئێوارە کێتەوە زۆر سەرحاڵتر ئەگەڕێتەوە بۆ ماڵەوە ئەم شتەیە کە خانمان بەداخەوە نیانە بڕای من ئەگەر پیاوان بزانن چوونەدەرەوەیەکی نیو سەعاتی چەند گرنگە بۆ خێزانەکەی و ببینێ چی لە خۆی ئەکا چەند پۆزیتیڤانە کار لە خۆی ئەکا ئەو کاتە هەوڵە داکە یان زووتر بڕواتەوە ونمونە دوانیەوە ڕۆکەی ڕەفیقەکانی ببینێ زووتر بڕواتەوە بۆی هەستێکی خێزانی هەبێ لە ناو نەک هاوسەرەکەی مناڵەکانیشە بەڵام هاوکات ئەو هەلانە بڕەخسێنێ بۆ خانمەکەشی کە بتوانێ هاوڕەکانی ببینێ یان بتوانێ دواینان یان پێشنان بچێتە دەرەوە ئەو جەوگۆڕینە شەرت نییە پارەسەرفکردنێکی زۆری تیا بێ شەرت نییە چوونش بچیتە شوێنێک کە پۆزلەیانێکی زۆری تیا بێ چونکە من بۆ ناسراوم زۆرم ڕق لە پۆزلەیانەکەیە بەڵام چوونەدەرەوە بۆ ئەوەی تۆ هاوڕێیەکی خۆت ببینیت یان بچیتە شوێنێکی خۆش پیاسەیەک بکەی لە باخێکە یان هەر خێزانی بچنە دەرێ یان ئەگەر تەنیاش بچیتە دەرێ زۆر زۆر تەندروستە مرۆڤ بتوانێ بە تەنیاش بێ خانمان ئەوەی زیاتر بەرگوێ ئێمەی دەروو ناسەکەوێ هەنە جار پێویستیانە بۆ نیو سەعات سەعاتێ بچنە دەرێ بە تەنیا لەوانەیە زۆر زۆر ئەو پێویستیەشی نەبێ کە هاوڕێیەکی ببینێ بێگومان ئەم پێویستیەشی هەیە بەڵام هەنە جار پێویستە کە لە خێزانەکە دوورکەویتەوە چۆن پیاوەکە دوورکەوێتەوە جا ببۆنەی ئیشەوە بێ ببۆنەی ڕەفیقایەتی ڕەفیق بینینەوەکەوە بێ بە هەمان شێوە خانمەکەش زۆر زەرورە کە تۆزی دوور بکەوێتەوە ئەو دوورکردنەوەیە دوورکەوتنەوەیە زۆر تەندروستە و خراپ نییە باکسۆ کێتەوە ماڵەوە لەوانەیە بچێتە زەرێ بۆ شیرکڕینێک نانکڕینێ بەڵام مەبەستمەوە نیە پیاوەکان هەموو خانمانیان بنێرن بۆ نانکڕین تکایە بەڵام چوونەدەرەوەیەکی بچووک دەکرێت کاریگەریەکی زۆر زۆر گەورەی هەبێ بۆ دەرونی خانمەکە بیرمان نەچێت توێژینەوەشمان لەسەرەوە هەیە کە خانمان زیاتر پێویستیان بە قسەکردن هەیە بۆیە گرنگە کە ڕەفیقەکانیان ببینن پیاو ئەوانە پێویستی بە قسەکردنیە بەڵام خانم زیاتر پێویستی پێیەتی کە قسە بکا لەگەڵ هاوڕەکانی ئەگەر نەشی توانی بچێتە دەرێ بە تەلەفۆن قسە بکا لەگەڵ هاوڕەکانی بەڵێ بێگومان خات و فریشتەکەوە بۆ ئەوەی کە خانمان بتوانن ئەو وزەیەی کە بارگاوی بوونە پێی بایتر بارگاوی بوونێکی نەرێنی بێت ئەوە لەڕێی قسەکردنەوە لەگەڵ هاوڕەکانیان و ئەوەش پیاوان نەیکەن بە دەرفەت هەر کاتێ خانمان حەزیان کرد ئەو وزەیە بەتاڵ بکەنەوە بڵێن ئەوە بۆ بازار بڕۆ بۆ مارکێتێک فەرقەکات دەرچوونی مارکێتێک لەگەڵ ئەوەی کە لەگەڵ هاوڕێیە کرد لە شوێنێکە لە کۆفیەکان یان پیاسەیەکی پارکێک بکەیت و قسەی لەگەڵ بکەیت زۆر سپاس بۆ فریشتەکەوە دەروون ناسم بەیانی لەگەڵمان بوویت سپاس بۆ بەشداریکردنت زۆر سپاس بۆ ئێوەش